بەرپرسی ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاری گەرمیان ئاشکرای دەکا هاتنی گەشتیاران بۆ دەڤەری گەرمیان لە جەژنی قورباندا لە 150 بە بەراورد بە جەژنی ڕەمەزان زیاتی کردووە. بە بەراورد بە جەژنی ڕەمەزانی پیرۆز جەژنی قوربانی ئەمساڵ ڕێژەی گەشتیاران زیاتر بووە و بۆ ناوچەی گەرمیان و کە سەردانی ئەو شوێنە گەشتیارانی کردووە نزیکەی 10,000 گەشتیارە بێ کە لە پێش ژەژنەوە هەتاوەکو 29 مانگ 28 و 29 مانگ ئەو گەشتیارانی کە سەردانی ناوچەی گەرمیانیان کردووە و سەردانی هۆتێل و ڕێستۆرانت و ئەو شوێنە گەشتیارانی کە لە سنووری گەرمیان بوونی هەیە. هۆکارەکەشی ئەتوانە بڵێم بۆ ئەو هێمنی و ئاسایشی کە لە ناوچەکە هەیە بە هاوکاری و پاڵپشتی برا پێشمەرگەکانمان لە سنوورەکان و دوورخستنەوەی مەترسی لەسەر هەرێمی کوردستان و برایانمان لە پۆلیس و ئاسایشکە ئاسایش و هێمنی ناو شار و ناو شوێنە گەشتیارەکان ئەپارێزن ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە گەشتیار زیاد بکا بۆ ناوچەکەمان. ڕۆژنامەنووسان و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لە دەڤەری گەرمیان داواکارن بەهۆی پێگەی جوگرافی ناوچەکەوە حکوومەت بایەخی زیاتر بە دەڤەری گەرمیان بدا بۆ ئەوەی گەشتیاری زیاتر ڕوو لەو ناوچەیە بکەن. گەرمیان ناوچەیەک و سنووری لەگەڵ وڵاتی ئێران و ئامان کاتیش لەگەڵ عراق و ناوچەکانی خواری و عراق دەتوانین بڵێین گەرمیان ئەتوانرێ بکرێتە سەرچاوەی داهاتی هەرێمی کوردستان لە ڕووی ڕاکێشانی گەشتیار بۆ ئەو شوێنە گەشتیاری سروشتیانی کەیەتی و گرنگی پێدان لە حکومەتی هەرێمەوە بۆ ڕاکێشانی گەشتیاری عەرەب و فارس لە ئێستایە. بەم حاڵەوە گەشتیارێکی باش سەردانەکا، بەڵام ئەگەر بکرێت و خەدەماتی زیاتر لەو ناوچەیە بکرێت ئەوە دڵنیا بن کە بێتە سەرچاوەیەکی ئابووری باش بۆ کوردستان. پێویستە حکومەتی هەرێمی کوردستان زۆر گرنگی بدات بە ناوچەی گەرمیان لە ڕووی گەشت و گوزارەوە. لەبەرەوە ڕێژەی گەشتیاران لەم دوو سنوورە ئێران و عێراق زۆر تێنە گەرمیان و گەرمیان خزمەتگوزارەکانی یعنی مەسەلەن لەلایەنی گەشت و گوزار وەکو پێویست نیە. بۆیە من لە ڕێگەی کەناڵ ڕێگا و مایکی وەڕێستانەوە داواکارم لە حکومەتی هەرێمی کوردستان بەتایبەت سەرۆکایەتی دەستەی گەشت و گوزار زۆر زۆر تکایە لێکەم کە گرنگی زۆر بە ناوچەی گەرمیان بدات لە ڕووی گەشت و گوزاریەوە. چونکە پێویستەکە ئەتوانین ناوچەی گەشت و گوزارەکانمان ئەگەر بوژانەوەی زیاتر پێ بدەین و بایخی زیاتر پێ بدەین ئەتوانین بکەین سەرچاوەی داهاتێکی باش بۆ گەرمیان. بە بۆچوونی چاودێران زیادبوونی هاتنی ژمارەی گەشتیاران بۆ هەرێمی کوردستان هانی حکومەتی هەرێمی کوردستان نادا کە بایەخی زیاتر بە ناوچە گەشتیاریەکان بدا، چونکە بەلای حکوومەتەوە سەرچاوە سروشتیەکان و بەتایبەت نەوت گرنگە. ئەوەش کەسانێکی دەسەڵاتداری ئەم هەرێمە سوودی لێ دەبینن. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.